تیمی کەناڵی کەرکووک بە شێوەیەکی مەیدانی ڕۆشتووە تە سەنگەرەکانی ڕووبەڕوونەوەی تیرۆریستانی داعش لە باشووری شارەکە و تێپەڕبوونی دواساتەکانی ساڵی 2016 و هاتنی ساڵی نوێی لە ناو هێزەکانی پێشمەرگەدا تۆمار کردووە. بەڵە بەرزان ئێستا ئێمە لە نزیک گوندی سوورین لە سنووری مەریەم بەگ لە نێو دوایین سەنگەرەکانی هێزەکانی پێشمەرگەی کوردستان هاتووین بۆ ئەوەی بزانین هێزەکانی پێشمەرگەی کوردستان چۆن پێشوازی لە سەری ساڵی نوێیەکەن و دوایین ساتەکانی ئەمساڵ چۆن بەڕێیەکەن و چ پەیامێکیان هەیە بە بۆنەی ساڵی تازەوە. من بۆ قسەکردنی زیاتر دەمەوێت بچمە لای فەرماندا وەسا ڕەسوڵ لە پرسیاوی ژووری ئۆپراسیۆنی باشووری کەرکووک. ئەم کاتت باش کاگوەسا، ئێوە لە سەنگەرەکانن و بە بۆنەی سەری ساڵی نوێوە، هاتنی ساڵی نوێوە چ پەیامێکتان هەیە؟ و ئەمە لە کاتێکگایەکە هەموو دنیا، زۆربەی دنیا، تەنانەت لە هەرێمی کوردستانیش ئاهەنگ دەجەردرێ بۆ پێشوازیکردن لە ساڵی ئایندا، لە ساڵی داهاتوو. ئێوە چ پەیامێکتان هەیە و دەتانەوێت چی بڵێن لەم بۆنێدا؟ پەیامی ئێمە پەیامی خۆڕاگری هێزی پێشمەرگەی کوردستانە لە سەنگەرەکانەوە. پەیامی ئێمە پەیامی گەیاندنی ڕێبازی شەهیدانە. سەری ڕێز بۆ کە سوکاری شەهیدان و ڕوحی بەرزی شەهیدان دانوێنم بە بۆنەی ساڵی نوێوە. پەیامی ئێمە ئەوەیە بە خەڵکی کوردستان و کەرکوچەکان بڵێن بە ئازادی سەری ساڵی خۆتان بکەنەوە، بە ئازادی بنون، بە ئازادی هەڵسنە سەر ئیشوکاری خۆتان پێشمەرگە لە سەنگەرەکانە. پەیامی ئێمە ئەوەیە بڵێن هێزی پێشمەرگەی کوردستان ئەم سۆبە و کتریە ڕەشا ژیان و لانەی ئەوە لە سەری ساڵە و لە هەموو شوێنێکە یانەی هێزی پێشمەرگەی کوردستان ئێرەیە. ئەم چای دەستت خۆشترە لە چی ئێستا؟ ئەم چایە دڵۆت پێک لەم چایە بە هەموو شەرابی دنیای ناگۆڕمەوە. ئێمە داواکاری لەخوای گەورە بۆ هەو جاری هەر یادوشتێ بێ ئێمە لە سەنگەرەکانی پێشەوە بین کە خۆمان لێرە بین دڵنیاین کە خەڵکی دڵنیا ئەکەینەوە بە تایبەتی کەرکووک بە هەموو نەتەوە پێکاتەکانیوە دڵنیانەکەێنەوە کە کەس ناتوانێت بێت و مەگەر بەسەر لاشە ئێمەدا بڕوە. پەیامتان چییە لەم ڕۆژەیە؟ هەست بە چیەکەن کە لە پاڵ سۆپە دارینەکەیە دوایین ساتەکانی ساڵ بڕێیەکەن؟ خۆی بۆ خۆی شتێکی پیرۆزە کە ئیمڕۆ ئەمشەو ساڵی 2016 بڕێکن لە ناو هێزی پێشمەرگەی کوردستانە. بەڕای من پیرۆزترین شوێنە کەوا بتوانین لە ناو هێزی پێشمەرگەی کوردستان ئەم قارەمانانە ساڵی 2016 بەڕێ بکەین و پیرۆزبایی لە هەموو هێزی پێشمەرگە کەم و بە تایبەتی خانەوادەی شەهیدان لێرەین بۆ ئەوەی پێ بکەنین هەمومان بەیەکەوە. جەنابی فەرماندەیانی پێشمەرگەیەکی دەنخۆشتان نیەوە؟ دەنگخۆش بە هەیە، هەیە دەنگخۆشمان هەیە. گۆران یەکمان بۆ بڵێ، پێکەنین یەکمان بۆ بکەن، نوکتەیەکمان بۆ بڵێ. ئەمە لێرەین بۆی دوایین ساتەکانی ساڵ لەگەڵ ئێوە بەخۆشی بە پێکەنینەوە بەسەربەری. من خۆم هەموو جارێک نوکتە بۆ پێشمەرگ خۆشەویستەکانی خۆمان ئەڵێین بەڕاستیەکانی ئەمەی بڵێ بۆ یۆشی بڵێم نوکتەیەکم هەیە تێکمان بۆ بڵێ. ڕەوەڵا کاگۆستا تۆ ژۆڵاخۆ تۆ کەماڵ نوکتە باشە زانێت. ئەڵێ کابرایەک بە ژنەکەی ئەڵێ ئەڵێ ئافرەت زۆر عیبە بۆ تۆ کەسوکاری خۆت لە کەسوکاری من خۆشترەوێ. ئەویش ئەڵێ بەخوا پیاوەکەوان نیە، بەخوا خەسووی تۆم لە خەسووی خۆم خۆشترەوێ. زۆر خۆشحاڵم بۆ ئەوەی کە لێرەم. بۆ من فەرق ناکات لە هەر شوێنێک بم، بەرەکانی سەنگەر بۆ من سەربەرزی و شانازیە، بەو پەڕی سەربەرزی و شانازیەوە نەک ئەو ساڵ و ساڵێکی تر و سەری ساڵێکی تر، هەتا دەورم جان بەخت دەکەم بۆ سەنگەرانە. سەنیمە لە سەنگەر دوور ناکەینەوە. سەنگەر یانی حەیاتمان، ژیانمان، لەبەرەوە لێ دوور ناکەینەوە. خوار بۆ دروست.